ئەم هەڵبژاردنە و مفاجئی پارتی لە سلێمانی ئەمە ناونیشانی وتارێکە لە نووسینی هونەر تۆفیق بڕیارە دەی ئۆکتۆبەری ئەمساڵ هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق ئەنجام بدرێت لەسەر ئاستی هەرێمی کوردستان کێبڕکەی نێوان پارتە سیاسیەکان دەکەوێتە پێنج بازنەکەی پارێزگای سلێمانیەوە چونکە جگە لە پارتی دیموکراتی کوردستان هیچ ڕێکخراوێکی سیاسی دیکە لە پارێزگاکانی دیکەی هەرێمدا توانەی کێبڕکێیان نەماوە لە گۆڕەپانی سیاسی زۆنی زەردە قورساییەکی ئەوتۆیان نییە لە پارێزگای سلێمانیدا نزیکەی 1,200,000 دەنگدار هەیە دابەش بووە بەسەر پێنج بازنەدا و کە ڕێژەی 18 کورسی پەرلەمانی عێراق بەشی سلێمانیە بەپێی ڕێژەی بەشداری دوو هەڵبژاردن پێناچێت ئاستی بەشداری دەنگدار بگاتە لە 30 واتە بەشداری نزیکەی 300,000 کەس لەو ملیۆن دەنگدەرەی بۆیان هەیە بەشدار بن هیچ پارتێکی سیاسی هێندەی پارتی دیموکراتی کوردستان دەنگدەری جێگر سابتی نییە لە پاش پارتی هێزە ئیسلامیەکان دەنگدەرەکانیان جێگرن پارتی لە سنووری سلێمانیدا نزیکەی 100,000 دەنگدەری هەیە کە بۆ هەر بازنەیەک دەگاتە نزیکەی 20,000 دەنگدار واتە ڕێژەی لە 135 ئەو 300,000ەی شیمانەی بەشداریکردنیان هەیە لە پارێزگاکەدا لە 165ەکەی تری دەنگدەران دابەش دەبن بەسەر یەکێتی نیشتیمانی و ئیسلامیەکان و پارتەکانی دیکە و سربەخۆکاندا یەکێتی نیشتیمانی کوردستان کە چەقی حیزبی و سیاسی دەکەوێتە پارێزگاکەوە بەقەد مفاجئەکەی پارتی بەرشۆکی ئەنجامی هەڵبژاردنەکە دەکەوێت چونکە پێی وایە لەبەر ئەوەی ئۆپۆزیسیۆن لە پارێزگەکەدا لاواز بووە مانەکەی دەکاتە بە هێزبوونی یەکێتی بەڵام بە پێچەوانەوە لاوازی ئۆپۆزیسیۆن لەم هەڵبژاردنەدا دەکاتە بە هێزبوونی پارتی بەهۆی کەمی ڕێژەی بەشداری خەڵك و بەشداری دەنگدەرە جێگرەکانی پارتی لە کۆی ئەو 18 کورسیە پارتی لە توانایدایە لە هەر بازنەیەکدا کورسیەک بەدەست بێنێت کە دەکاتە 5 کورسی ئیسلامیەکانیش کۆمەڵ 3 و یەگرتو 2 5 کورسی دیکە دەبنەوە 4 کورسی بەر حیزبە بچووکەکان و سەربەخۆکان دەکەوێت ڕێژەی 4 کورسیش بۆ یەکێتی دەمێنێتەوە بەمەش یەکێتی شۆکێک دەخوات لە ڕاستڵەکینەکەی 25 حوتی 2009 بۆی سەختتر بێت مفاجئەکەی پارتیش چاوەڕوانکراو دەبێت